هاوکارێتەن دروستەکان بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لەلایەن وڵاتی کۆریای باشوورەوە بەردەوامە. لەو چوارچێوەیەشدا 5000 کیتی پشکنینیان پێشکەش بۆ وەزارەتی تەندروستی و بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر کرد. کنسوڵی کۆریا لە هەولێر دەڵێت لەژێر دروشمی ئێمە هاوڕێیەوەین بەردەوام دەبین و وەک لە ڕابردوش هاوکاری ترمان هێنەوە لە کۆمەڵێک بواری تریشدا هاوکاری هەرێمی کوردستان و حکومەتی هەرێم دەبین. ساڵی ڕابردوو ئێمە ئاهەنگی یادی 15 ساڵەی هاوڕێتیمان لەگەڵگەڵی کورد ساز کرد. لە هەولێر لەسەر ئەوە هێڵە بەردەوام دەبین و بۆ ماوەی 15 ساڵی دیکەش لە هاوڕێتی و هاوکاریەکانمان بۆ کوردستان بەردەوام دەبین و ئێمە لەژێر دروشمی ئێمە دۆستی ئێوەین کار دەکەین و کۆمپانیای کۆریەکانیش بەردەوام دەبن لە هاوکاریە پزیشکەکان بۆ کوردستان. وەزیری تەندروستی هەرێمی کوردستانیش نایشارێتەوە بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا پێویستی زۆریان بە پێداویستی پزیشکی هەیە، چونکە چارەسەری ڤایرۆسی کۆرۆنا جیاواز لە هەر ڤایرۆسێکی تر ڕۆژانە خەرجیەکی زۆری دەوێت و بەشی زۆری ئەو پێداویستیانەی بەکار دەهێنرێت بۆ یەک جارە و دواتر فڕێدەدرێت. حکومەتی هەرێمی کوردستانیش بە بەردەوامی بودجەی پێویستی دابین کردووە بۆ کڕینی پێداویستیە پزیشکیەکان. خەرجیەکی زۆری پێویستە و ڕۆژانەش دەبی دابین بکرێت. ئەم پێداویستیانە زۆربەی زۆریان یەک جار بەکاردێ و تەواو ڕائینی ڕۆژانە خەرجی هەیە و ڕۆژانە دەبی شوێنی پڕ بکرێتەوە. ئینجا ئەوەی هەیە زیاتر لە 95 ئەو پێداویستیانە لەسەر ئەستۆ و تەرخانکراوەکانی بودجەی حکومەتی هەرێمی کوردستان دابینکراوە لە ڕێگەی بودجە کانی ڕۆتینی مانگانە و بودجە تایبەتەکانیش کە چەند جارێک بودجەی تەرخانکراوە. ئێمەش بەردەوام لە سەرکاتی ئەنجومەنی وزیران بودجەمان داوا کردووە. بە سوپاسەوە لە لیژنەی باڵاش سەرکاتی ئەنجومەنی وزیران بڕیاریداوە بۆ هەر پێویستێک لە هەر کاتێک بێ درێغی ناکات و بە پێی توانە بودجەیان دابین کردووە، بە تایبەتیش بۆ تێستی تاقیگا، بۆ پێداویستەکانی لەبەرکردن ماسک و دەستکێش و موادی تاقیم. و حکومەتی هەرێمی کوردستان لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنادا جددیە و بەستەی قۆناغیش بودجەی پێویستی بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسەکە و دابینکردنی پێداویستیە پزیشکیەکان تەرخان کردووە. و وەزیری تەندروستی ژاماژە بۆ دەکات پێویستیان بە هاوکاری ڕێکخراوە نێو دەوڵەتیەکان و هەموو لایەکە بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. ڕێناس عەلی، کوردستان 24، هەولێر.